شاری دربنی خان و سلاوتان لیبو دمه لگل بشکل هاولاتی یعنی دربنی خان قصب کم زنم بوچی استا خلق دلی خوش نیه ببراود بجاران اگر قصان لگل آب کهی دلین جیانی جاران خوشتر بود آیا اما نبونی قناعت نیه اگر مروف لجیان یا قناعتی هبید چی دست کهوه ولا نبونی قناعتی شا جیان تاچن قرصه بیل سرو کسانی که بی قناعتن ام پرسیارانو ام بابت لگل حالاتیانی در بنی خان شرافا که نقصان لگلا کنی اوش بینی ری ولع مکانی آن خالقی است بوی زور دلی خوژ نیه بام جانی است قناعتی نما و براد با خالقی جاران که خالق زور با قناعت آخر جاران هیچ نبود بوی خال قناعتی بود من چی لقناعت کم که کره کم پیر بیان تو آن جن بیانی نعدادی زور هیا ببرای من اگر اوی نخت زمین و جدانی هبی اگر دولة من جوی هر نامرتاع رئیس ولایتی ما الحمدلله هموش تکیه بس عدالت من نقصانه اگر عدالت هبی خالقی با مرتاعی خالقی است بوی زور دلی خوژ نیه بام جانی است قناعتی نما و براد با خالقی جاران که خالق زور با قناعت بله کاتی خوی قناعت زور ملت قمان با قناعت بو هر چی بوایا هر اوی پیویس بو کفایتی که بس یه سا قناعت نما سیاره گرکا مالی گرکا آخر مدیلی همو پیسه که مالی گرکه و بشیشی ناکه او دلخوشی که خلقی است آواتی پی خوازی الان جاران هبو هن مسئله و قناعته بو خلقی و کاتا قناعت بو بو بشی که هیتی بز استنه نه والا یسته هیچ قناعتی که نما حالا این لکولانه که رنگ همو کولانه که بو رایت سهره که تیا بایه بل. اگر هبی اوش خلقی همو کولانه بکاری نه بز استه همو گرکه که همو خوانی سهره بلام کشی هر وکو کولانه که جاران دلی خلق که خوش نیه چون قناعت که نما و بابا شی است نه والا اسم مالی واهی دو سیاری هی قناعت شی پی نیه دکانی هی مالی هی ثروتی هی بس قناعت غید نیه بس انسان قناعتی بی چی دسته که ول جان با قناعتی تو وای قناعت نو جیانی شو نیه استراحت نیه تو خو شرطی اساس قناعت که اگر قناعت بو خوانی همو مال و ملک و ثروتی بس قناعت نمو همی و بیه هر دل خوش نیه نه والله هیچ دل کی خوش نیه نه والله وای او پرغه قناعتی نیه ک ثروتی زوری هي سیاری هي مالی هي ملکی هي هیچ قناعتی کی استراحتی کی چی نیه پس مرو باوری به وهب یک در جیان بون و نبون کوتن و سانه هي بلم بروابون بخوبون او سروی همویتی و قناعتش من هبی به همو اوانی که در جیان روزانه من رود داره باشه انسان اگر قناعت یه به چی دسته که ولی جیان قناعت چی درست که با انسان قناعت اول پیه بخشه که بتوانی کوکوتن بر روا بخوابون هنگاونان با دست کوتنی اوی که تموحت پیه یکی از حالات هنگ که است معنی خلق زور پی نخواهد و حالتی که نباشیشه زوربونی رجی جابونوی هاوسرانه که زور جربا سکرین نبونی قناعتا با او بشه که او جنوبی او هیانه یه سوای لیاتو جماری جابونه و کن لدادگاه کن بردوان برو سر وچید او قناعتا او نبونی قناعتا هو کار اگنی با ویم حالتان او زور بون بیا گمان هو کاره هو کاره با و رجی جابونه وش هو کاری سرگی زوره تو رکو ملایت یکان تیه نگشتن ده یکتری هو کاری آبوری امانه هو کارن اما خلقی است باید دل خوش نیه قناعتی به جیانی است اینم او بله هم جاران خلق زور با قناعت بو بوی است آوات خوازی بگره تو بجاران آخر جاران هیچ نبو بوی خلق قناعتی بو ایسا والا ایتر ام چتانه که ایسا که رو دام مثلا معاش و بندیوارو یا کماله خلقی که خوش جی خلقی کشه دورو برکه یعن خوش جی بس باقی که ممنون دیش نیه یعنی جانی هم سخته نه معاش یک نه ایشو کار یک به طیبتی گنجکانیش آجاران هیچ نبو همون وکو یک اجا خلق قناعتی بو چاری نو بس ایسا کمال
اوی دسلاتی هی خوش جو اما کشی باشه اما او کل قصه کنه باز کرد اما یه اونی خلق چاوی لشتی برسره لخوی یعنی او کو باز کرد خلق جاران هموی و کو یک بو بو یک قناعتی بجیان ایساقا کاملا که سفری دروی ولاته کنو تجارت کنو اما خلق جانی برزه ای طبعا جاران او نبو ایسا خلق چاو او برد اچو باش ام چاولیه کری زیان ل او جیانه ما نه ده که همانه و ما لینا که دلمان خوش نبی با جیانه بو بشه که خواه پیدای اخر ناچاری ناچاری خب بلغ او خواه چی پیداوین او بی قناعتوین بلام ناچاری با نمونه ایسا خلق گنجکان زواجکان زور بین جاونو خوکی چیه خوکی بی ایشو کارو بی امکانیتیو او آفرت با نمونه هاو سرگیری که قناعت نکه اوکو جنی جاری جانم چوز و للادی او قناعتی نیه اما ها کارنگ نیه بای رجی جان بونوی زور بیلم سردمه یست بله بله نبونی قناعت بو بو بشه که حتا بو خانوی حتا بو سیاره اگر سیاره که ساده ایش بیه که حتا پا جاران خلق بون من سیاره اینه برنگ لگرک یکا سیاره کی تیابو بیه اصلا لگرک هموی سیاره کچی پرسیار انلیم که زور بی دلی خوش نیب ایسا خوم پیشتر لأوروپا بو 8 سال لسویس راج بو ایسا للادیاش قناعتیشم پی هی بس لگل اوا اگر هر نجی امکانیت نی ناچاری بر دلت خوش لادیا که لو جانی کیت والله دل خوش خی چیه تو سیر خی امسال به بارانی وش کا سالی امش رزق و ایشو کارا کما اند سر او شوت ای کسی کیش نی تعویز یک مان موقات خو ناچار به اوی هتا بی فروشی حکومت کم ترخمه لو من نالم بتا حکومت خوی بعام چتکان وایه یا ما حکمتی کی او حکمت نیم لی وکو ولاتانی پیش کوت وکو اروپا و ولاتانی روش آوا ملین حکمتی کی سرمایه داری مضبوط و تواوا بلام لگل او ایشا یا ما خلق امکانیتی نچوان ناچار بچی بود داری ولات ناچار قول دا معیشتی بجوی جانی خوی با پیاکا قناعت شته کی زور زور چاکه چون قناعت شته که لنا خواهه دبی انسان راضی به بوی که هیتی هند جار لمادیه تا کنه بیتو قناعت در انجامی او خوشی لگل انسان آیا جا انسان اگر خوشحال بو پیوستنی بوی که هیتی یا نیتی چون که لعربی پیوتی راحه راحه کی نفسیه خوشی کی نفسیه میمندی به دلی او کسانه و هیکه او بشه قناعتی تیه قناعت دبی بو خود دروس کرده یعنی وکو بیره که بیره که ایجابیه بو خودی دروس کهی یعنی جنم پی دوای کسی اتوانی خوی لناخی خوی قناعت بو خود دروس کرد زورش تواه چون که جیان بریتی لو شو بیر کردنوی که تو بیری لیکه یوا اگر با اولوزی بیری لیکه یوا یعنی زورشت هیا خوشی لدلی تو ببره بس اگر قناعتی با خود دروس که ببیره که ایجابی ده توانی راضی بی بو بشه که هتا چون انسان لنتیجه هر چیشتی که دیوه ده سینا کهوه ده بی راضی بی بو بشه که هتی و هنده کتریشی رنگ لفرصت کترا بود یکی گلوشتانی که باسه کری اوکو هوکار که الله هوکاری زوربونی جیابونوی هاوسران لیستا یا نبونی قناعتی او دو هاوسره بو جیانی که هیان اما اوکو هوکاری که رئیسی باسه کری که او رجی جابونه است با شواز یک برس کرد و تمام پی تو ای امش لسان ها کار با جابونه ها سر والله من پی مو ای سرتا یک تر نناسی نزیاتر او افرتا برو کش دی بینه نزان شوازی بر کرد نوی چونه انسان کات یک تری اختیار کن زور جار جوانی کن پیشانی یک تری ادن خالص سلبیکانی خودی انسان لدزگیران دارتی و جیانی پیکاو بونا دوشتی جاوازن انسان کات دچه تا مالی هاو سرگیری تواو او جا حقیقت جوهری کسا کان درکه بو یه زور جار اختیارکه بو خوی غلطا یعنی تو کسی کلب جاردو با هاو سری خود شایسته تو نیا بیری تو جاوازه بیری او جاوازه کسایتی تو شوهی که کسایتی او شوهی کترا اهلوه یک تری دبینه تو زایدن هند روکش و سطحیت هی لنا و میلتا و از آن پروسه او سرگیری با مانگو دو مانگو سه مانگو لوال خشته خلکی است بایه
زور دلی خوش نیه بم جیانه است قناعتی نما و براد به خلق جاران که خلق زور به قناعت آخر جاران هیچ نبو بو خلق قناعتی بو من چی لقناعت کم که کرکم پیر بیو نتوانی زین بیانی نا عدالتی زور هیا ببروای من اگر اوی نخت زمین و وجدانی هبی اگر دوله من جبه هر نامرتا لا سه ولاتی ما الحمدلله هموشتی کی هي بس عدالت من نقصانه اگر عدالت هبی خلق یو به مرتاحی اجی خلقی است به برود بجاران قناعتی بجیان نماو اینا لروی مادی خو خلقی است جیانی باشتره خانوکی باشتره سیارکی باشتره و او خواردنشی که هیتی زور زیادتره لجاران بس لبروی قناعتی نیو که خلقی جاران دلی خوش دیم تأکید و لراسی هوایه قناعت شرط بو همو کس منی سخوم کس بملم دوکانه آجیم چند ساله که دوکانی کار بای میر روزانه بو لدو ملیون ملیون و نی زیادترم پیا کرده بفروشتن نک با قنجاست بلا میسته هم روزی واحی 30,000 40,000 قناعتشم پیه هی بلا هم با 30,000 40,000 آیا چنی خیره چنی که بو امینیتو چنی که چه ده باشه کری دوکان چنی که بو کارتی موبایل یا بو مولیده یا بو ضریبه یا بو کاربا بو امانه ابی بیش لوانه بکنو بلا هم بو ای معلوم نال ای مصرفی مال مصرفی طلبه مصرفی کارتی موبایل خاطی قناعت دو باشه هی که اینترنت ایش هاتوه اویش مصرفی کتریه و برنامه مصرف کن زیاده من لش ده روزانه زیاده که چون کی تطوراتی پیش کوتن و ام اینترنت جیانه اویش تأثیری هی خویه ولی اوی که اوتری خلقی جاران کدلی خوش بو بز مثلا قناعت که تو با قناعتی تو انسان اگر لجیانی خوی با قناعت بی چی دست که بید جیانی چونه بود والله يا اخوي راس قناعه شرط قناعه كي بلام اي اداره كي بقناعه يستنى ها غنج هي 8 تفرق روجني نه ناو جاني هاوس تجيري بيك نه ناو ياك تكاني شر بصالاتون تاكيد هو تاثير زور زور هي قناعه من تشي لقناعه كم ككره كم بير بيو نتواني جن بيني ياك شكم 8 كردو دو اخوازي كري نبي اويش زور تاثيريه هي هيك لشتكان اوي كباس كير بروسي زواج قناعته هي اوني استا اوانی او مالانی که کچیان هی قناعتیان بشتی کم نیه لذا هوا که دعوا بکن زور جار پل پیشتی قرستر اگرن اما نبونی او قناعتی جاران نیه جاران الان هر خانوی که ساده هی بایو شتی که کمی باب کرده ای خلقه که جنگی پیدا شکی خوی پیدا بلا میستا دعوی زور لذا هوا کن اویش پی هلا سوره اما نبونی قناعتا که نیه که دروس بود تأکید وایه بلا میستا من خم آگام لیه برازم خیزانی پیکی ناوه و چتی که کمیش راضی بون هر دولان هو پیانداو بله پیانداو من لیرو سپاس یانه کم هیوا مو از یاری کی خوش یان بس بس هر بل نمونه ک جناب د باسه ک او برازات هم چکه قازانجی کردو هم کروکچ قازانجی کردو بو ک قناعت یان کردو بشته کی کم پروسه هر سرگیه بنجام بگین اما نه به نمونه یک به خلکی چاوی لیب ک تابته نمونه ک بو پروسه زواج آسان کاریب کن وک پیام صلی الله علیه و سلم فرمیتی آسان کاری بکن تا او که هم کرو هم کچه بچه تا جیانی آسایی خواه خواه اگر چاولو آنه نکن خواه هم زهر کن اگر امین نو بسال آسان دعایی کسی دعوی آن ناکه یا اویش نی بو نابیه اگر اویش توزی این بیو قناعتی نبیه والای زارم خوش نبو وگو بر رای خوم خوش نبو نه ایسا خوش نبو باش ای بو خلق زور کس گلیه که علی خوزگا با جاران هم کلمه زور دوباره بیتو دائما درم هن واقعه خلق قناعت نیه باشه هو کار چیه خلق یې سخه قناعت نیه وو بشه یې دې نو بشه دې قناعت هم ګلې یې ګا باشه نو برو قناعت نه ما والله نو برو قناعت نو قناعت به خو نیه دې ګي وای ایمان زور ضعیفه باشه یعنی ایمان ضعیفه خلق قناعت نه ما بشه یعنی به تاکید باشه الله نستا یک له کارکان یوی رجی جابونه و حوصلان زور بو نبونی قناعتی او جنوبیاوی بو بشجیانی که هیان بو مالی که هیان زور جار نبونی قناعت وای کردو بلا هم کسی بینین کروکسی وای هن زواج یان کردو این لرو مادی شو زور بیزیم بز لبرو قناعت یان نیش یعنی که آسودو بختوری شان وای راستا با تاکید باشا چی هی بو کسانی که تارا دیگ نا قناعتن بجیانی خویان والای حروی من برای خوم جیان خوشه نه خوش نیه نبر جیان خلق نی بینه و چون و چون نیه وای آمانه من زورم بینه و تو سه جیان دیو بله بینه ما
ئێسا خۆشە. چیت بینی وتوان یەک دو نمونە ماوە بینە وەکو چی بڵێن منە ئەو ئەو سەختیەتی کە لە پێش وترادی خەڵگەڵی ئەوروپا خۆشەوانە بەڕێی من نێژ ناخۆش من خۆم 10 ساڵ لە ئەوروپا ژیام 10 ساڵ لە ئەوروپا 10 ساڵ لە ئەوروپا ژیام جنسیشم ئەو قەناعەتم نییە بە ئەوروپا باشە بۆچی خەڵکی ئێستا هەمیشە ئاواتەخوازە بە ئەوێ وای بۆ ئاخر ژیانەکە ئێوێ ئەوەنە خۆشە خەڵک ئاوا ئێستا ئاواتی پێخوازێ و هەوڵ و تەخەلای بۆدا خۆش نییە نا خۆش نییە بەرەوە خۆش نییە ئەوروپا وانە بۆ خۆیان خۆشە بۆ ئێمە خۆش نییە بۆ بێگانە خۆش نییە بۆ هاوڵاتی وڵاتی خۆ من بینام زۆر زۆرم بیناوە لە ئەوروپا یعنی قەناعەتی نەبووە تێگەی خۆمێکیان خۆم 10 ساڵ لەوێ ژیام قەناعەتم بە ئەوروپا لە بەریتانیا بەڵێ بەڵام ئێستا خۆ گەنجی ئێستا هەموو هەوڵ و تەقەلایەکی بۆ ئەوەیە بگاتەوێ نەیبیناوە کاتی خۆی لە دەنگی داوەڵ لە دوورە خۆشەوایە ئەمانە نەیبیناوە تێگەی من زۆرم بینەوە بە ڕەش پێست بەف مسلمان تێگەی هەمووی باش دوایە ئەو گەنجانە لێرە بمێنەوە ژیانێن باشترە ئەڵم نێرە بمێنێنە بەس خەڵکارە ئەڵێ ئەڕۆم با بڕوا ببینێ وەکو چەند کەس هێدا تاقی گاتۆ بزان چۆنە وایە ئەڵێ ماسین لە ناو دەریاکە مەعمەلەی پێوە ناکرێ وانە تا نێتە دەرەوە با بڕوا مەعمەلەت بۆ یش بکاتام چۆنە چۆنی وایە هەمووی لە دزیودا خەڵیە من ئەڵێم ئەوروپا لێرە زیاتر زیاتە بە قەناعەتی خۆم یەکێک لە هۆکارەکانی نەبوونی قەناعەتی ئێستا دوورکەوتنەوەی لە ئیمان و لە ئاینی پیرۆزی ئیسلام وەکو ئوترێ ئەگەر ئینسان ئیماندار بێ ئەبێ قەناعەت بێ بەو شتەی بەو بەشەی کە خوای پەروەردگار پێبەخشوە ئەگەر قەناعەت نەبێ ئەوە لە نەبوونی ئیمانێکی بەهێزەوەیە چونکە وەکو پێغەمبەر سەڵەم سەلەم فەرموویەتی هەمیشە لە ژیانە سەیری خواری خۆتان بکەن سەیری سەیری خۆتان مەکەن ئەگەر سەیری خوارەوەی خۆمان بکەین ئەو کاتە دەزانین زۆر کەزەی لە ئێمە ژیانی خراپتر و ناخۆشتر و ئالۆسترە بەڵام سەیری سەرەوە بکەین ئێمشە هەوڵ بۆشتی گەورەترە دەینی ئەگەر پێشی نەگەین خەفەتی پێخۆین ئێمە بەردەوامە بین بەڵامەچێری لای ناوبڕێک و ئەگەڕینەوە لە دوای ناوبڕەکەەوە سڵاوتان لێ بێت دەمەوێت لەگەڵ هاوڵاتیان لەسەر نەبوونی قەناعەت لە ژیانی ئێستای ئاخسە بکەم بزانم ئەگەر کەسێک لە ژیانیدا قەناعەتی بەو بەشە هەبێ کە خوددا پێیداوە تا چەند دڵخۆش دەبێت بۆچی خەڵکی ئێستا کە قسەی لەگەڵ دەکەی هەمیشە دەڵێ خۆزگەم بە جاران هۆکاری ئەم کەلیمەیە چییە؟ ئایا بوونی قەناعەتی جارانە کە خەڵکەی بووە بۆ ئێستا نیەتی یاخۆشتی دیکە لەگەڵمانە بێت پێت وایە نەبوونی قەناعەتە ئێستا وای لە خەڵک کردووەت بە جاران خوازی؟ بەڵێ تاکید بۆچی خەڵکی جاران قەناعەتیە بوو ئێستای خەڵک قەناعەتی بە ژیانی ئێستا نەما وەڵای ئێستا لە ڕاستیا مجتەمعەکە ئێمە بۆ بە دوو چین دوو بەش بڵێن بەشێکی فەقیر و زۆر زۆر فەقیر فەقیر فەقیرترە بێ و دەوڵەمەند دەوڵەمەندتر و نەعادالەتێکی زۆرش هەیە لە لایەن دەسەڵات دارانەوە کە لە خەڵکەکەی ئەەکەن ئەمە وای کردووە ئەوەی کەوتت دەوڵەمەند هەتا بێ زیاتری دەستەکەوێت فەقیر جێتا بێت زیاتر دابەزێت ئەم دوورکەوتنەوەی ئەم دوو چینە لە یەکتری وای کردووە خەڵک قەناعەتی بە ژیان نەمێنێ و هەمیشە گلەی بکە لە ژیانی بەڵێ بەڵێ تاکیدمە بەڵێ تاکیدەوە شتێکی کە هەیە ئێستا بەبەردەوامی بەداخەوە باسی لەوە کرێت کە ڕێژەی جیهبوونەوەی هاوسەران زۆر زۆر بووە ئەڵێنیکە لە هۆکارەکان نەبوونی ئەو قەناعەتەیە ئەو ژن و پیاوە قەناعەتیان بۆ ژیانە نییە کە هەیەە بۆ بەشە نییە کە هیانە زۆر زیاتر بڕیاری کۆتایە دەن و دەستەکەن بە جیابوونەوە لەیەکتری پێت وایە ئەمیش هۆکارە بۆ بۆ ژیانێکی ئاسوودە دەبێت ئەگەر قەناعەتە بوو خۆی تاکید بەلەوە کە ئەوش هەروایە بەڵام نەعادالەتی مەسەلەن زوڵمکردن لە خەڵک لە لایەن دەسەڵاتدارانەوە اینجا سەروسامانی خەڵکی بردن لە لایەن کۆمەڵی کەسان و عەلەیکوم ئەسەلام ئەوەش هەر هۆکارە بۆ کە خەڵک بەو شێوە مەسەن جابێتەوە و ئەوش ئەسبابی بێمەعیشەتی و بێژیانی و بێپارەیە لە حەقەتە ئەمانە کۆبوونەتەوە خەڵکی سوای لاتەوە قەناعەتی نەماوە بە بەڵێ بەڵێ ئەگەر خەڵکەکە ببینێ کابرای مەسوولیش هەر وەکو ئەوەژی کابرای مەسوولی جۆکۆ و موچە وەرناگرێ ژیانی وەکو ئەوە سیارەکەی وەکو ئەو خانەکەی ئەو کاتە خەڵکی قسە ناکەن دەڵێ ئەو ژیانی ئەو چۆنەمیش هەروە تاکید بە منش زۆر ئەوە موتووە مەسەن ئەگەر عدالەت هەبوایە مەسەرن داهاتی وڵات شەفااو بواایە خەڵ بزانێت چی هەیە و چی نییە ئەو کاتە خەڵکە فەقیرەکەی قەناعەتە بوو مەسەن ئەو منشوەکو و مەسەرن ئەو دەسەڵات دارانە ئەو سیاست مەدارن بەڵام ئێستا لەبەر خاتەوە کە نەعادالەتێکی زۆر هەیە بە بڕای من ئەگەر ئەوەی نەختێ زەمین و وجدانی هەبێ ئەگەر دەوڵەمەنش بێ هەر نامورتاڵێ ئەو
کروکچەکانی خەریکی سەفەرن لە وڵاتە ئەوروپیانە سیاحەت دەکەن، ئەمیش کرێخانەکەی بۆ نادرێت، هاونە ژیانی دا حتمەن مەسەلەی فەقیری و بێئیشی و بێپارەیەکە تەئسیری کردووە لەسەر کۆی کۆمەڵگا بە تایبەتی چینە هەژارەکە، و ئەوەش بۆتەوەی ئەوە کە مەسەلەن زۆر جار ئافرەت دائمە حەزی لە کۆمەڵێ شتی ناوماڵە، مەسەلەن کۆمەڵێ شتی جوانکاریە، کۆمەڵێ شتە ئەگەر مێردەکەی بۆی نەکرێ و کاتر لەوانێ ئافرەتیش تەحەمولی ناکە و کۆمەڵی کێشۆ مەشاکیل دروست دەکرێت. وەکار ئەوەیە خەڵک لە دین دوورکەوتەوە، بئیمانی و کزی ئیمان، کەزی ئیمانە لە ڕاستی، ئەگەر کابرا قەناعەتی وابێتەوە کولی بەخوا بێ ژیان و مەعیشەت و هەموو شتێکی بەدەستخوایە تەوەکولەر بەسەر خواکات. ئەمە لایەن یەکەمیان، لایەمی دوم نیشانەوەیە کە بۆ بە چاولێکەری ژیانی ئەمڕۆ خەڵک چاولێکە دێگا من تۆ بینم سیارەک و ئاخر مۆدیلە هەڵەوە منیش بگەممە ئاسی تۆ بەس بۆچێ من تا بیشمرم هەندەگەم ئاسی تۆ تۆ سەیری ژیانی بەرسر لە خۆیەکە هەمیشە هەڵپەی هەیە بۆ شتی پێغەمبەر صلی الله عليه وسلم فەرمێ هەوڵ هەمیشە هەوڵدەن سەیری خواری خۆتان کەن، سەیری سەری خۆتان مەکەن. من هەوڵێم سەیری سەری خۆم مەکەم، سەری خواری خۆم ناکەم. کێشەکە ئەوە دروستی کردووە بە قەناعەتی من. ئەوەی کە وتت کە پێغەمبەر صلی الله عليه وسلم فەرمیوەتی سەیری خواری خۆتان بکەن، بەڵام ئەگەر پێچەوانەکەی بکەین بانی بۆشتی بەرسر بڕوانین ناتوانین بەدەستی بێن، ئەمە کات دڵ خەفەتە خۆی پێی خۆی بێتاقەدەبی پێی دائم چۆنە لێی داڵغێک و هەیە و نازانی داڵغە چییە، کێشەیەک و هەیە و نازانی کێشەکە چییە. تێگەی قوربان ئیتکە ئینسان هەوڵی یا بگاتە ئاسی کەسەکەی تر و نەگەشت پێی وەکو چۆنە لێی تووشی نەخۆشی دەروونیە بێ. ئەمە ئێستا خەڵک کە هەمیشەڵێ خۆزگەم بەجاران هی ئێوەیە وەکو باسە کرد ئیمانەکەی کز بووە، جاران خەڵک لە ئیمانەوە نزیکتر بوو، قەناعەتی بۆ بەشەیش هەبوو، بەڵام ئێستا بەداخەوە لەبەرۆی خەڵک سەردەمەکەەوە لێاتەوە خەڵک زۆربەی ئەوانی کە قەناعەت یانی ئیمانیان کەستر بەتاکید بەتاکی خۆی ئەوەی کە کێشەکە دروستەکە وەکو وتم سەرداوە ئەوەیە کە ئێمە دوورکەوتن لە دین ئیمانمان داواز بووە، تەوەکولمان بەخوا نەماوە. ئەمە یەکەمیەتی دووهەمینیش ئەوە کە وەکم باسم کردی خەڵک بۆ خواری خۆی ناڕوانێ، خەڵک بۆ سەری خۆی ڕوانێ. ئیمجا ئەم نەعەدالەتی و ئەوەی شکە خۆبراسە وڵاتی ئێمە ئەلحەمدوللا هەموو شتێکی هەیە، بەس عەدالەتمان نوقسانە. ئەگەر عەدالەت هەبێ خەڵکی وەکو بە مرتاحیەژی کۆمەڵی لە ئاسی باڵاژی و کۆمەڵێکی لە خواری خوارۆژی ئەوە ژیانەکەی ژیانەکە دوورتر دەکەوێتەوە ناخۆشتر دەبێ. ئەن لە ڕاستی ئەگەر عەدالەت هەبێ خۆیسە ئەلحەمدوللا ئەوە و پارە و داهات و ئاسایش و خۆشی لە وڵاتی ئێمە لە لەوچە لە ئەوروپاش نەبێت، بەڵام ئێمە کێشەمان چی کێشەکەمان ئەوەی عەدالەتمان نییە. هێنا ئەگەر عەدالەت هەبێت و خەڵک عەدالەت جێبەجێ بکرێت خەڵکیش کێشەی نامێنێت لە ڕاستیە. خەڵکی ئێستا بۆیە زۆر دڵی خۆش نییە بەم ژیانە، ئێستا قەناعەتی نەماوە بە بەراورد بە خەڵکی جاران کە خەڵک زۆر بە قەناعەت ئاخر جاران هیچ نەبوو بۆیە خەڵک قەناعەتی بوو. من چی لە قەناعەت کەم کە کوڕەکەم پیر بێ و نەتوانێت ژن بێنی؟ نەعەدالەتێکی زۆر هەیە بە بڕوای من، ئەگەر ئەوەی نەختێت زەمین و وجدانی هەبێ ئەگەر دەوڵەمەنش بێ هەر نامرتاحە. وڵاتی ئێمە ئەلحەمدوللا هەموو شتێکی هەیە، بەس عەدالەتمان نوقسانە. ئەگەر عەدالەت هەبێ خەڵکی وەکو بە مرتاحیەژ. خەڵکی جاران ژیانیشی سادەتر بوو، ئیمکانیەتیشی کەمتر بوو، بەڵام خەڵک دڵی خۆش بوو. بەڵام ئێستا لە ڕووی ئیمکانیەتەوە خەڵکی لە جاران زۆر باشترە، بەڵام قەناعەتی نییە بۆی دڵی خۆش نێ. پێ دوایە پەیوەندی بە قەناعەتی ژیانەوە هەیە خەڵک قەناعەتی نەما؟ نا ئەزانین چۆنە پەیوەندی بەچووە. پەیوەندی بەەوە هەیە ساکێنەمە کەوتینەتە وڵاتێکۆ کەوتینەتە شوێنێکۆ سات کاتێکۆ نەکو شوێن کاتێکۆ ساتێکۆ کە پەیوەندی بە جیانگیریوە هەیە، پەیوەندی بە بچووکبوونەوەی ژیانەوە هەیە. ئیساکێنە لە دنیای پێشکەوتووە و لە دنیای ئاولەماتۆ سەیرەکەی ئێمە ڕۆژ لە ڕۆژ بێ وڵاتان هەنگاو بەرەو پێشۆنێن، ئێمە تەقلیدێکی ناشرینی ئەوانەکەین بگرە خۆمان لە ڕووی ئاینی و ئاینێکی زۆر زۆر جوانمان هەبووە، بەڕاستی کە بۆتە کەمتر بۆ ئێمە. ئێمە هەڵسیین ئەم ڕێچکەیشمان شکاندێ نەمانتوانیە بزانین خۆمان سنووری خۆمانمان بەزاندێ. ئەو سنوورە بەزاندمانە نەمانتوانێت ئەو پێشکەوتنی کە ئەوان هەیەنە لە ڕووی تەکنەلۆژیاوە، لە ڕووی عسکەریوە، لە ڕووی سەربازیوە، کورە هەتا لە ڕووی سەقافۆ ڕۆشنبیریشوە. ئێمە نەمانتوانێت ئێمە دەمەلاسکیەکی ناشرینەکەینەوە، بۆیە ئیساکێنە قەناعەتمان بە ژیانە سادەکەی خۆشمان دەماوە و قەناعەتمان بەم ژیانش نییە کە ئیساکێنە خۆمان نیاتە هەر هەریەکێک بە هەر یەکێکمان بە شتێک و گیرۆ دەبین. لە قسەکانە باسی شتێکە کرد تەخلیدێکی ناباشی ئەو وڵاتە پێشکەوتوانەکەینەوە، ئەین تەخلیدەکەمان هی پێشکەوتنیان نییە وکووان بیر لە پێشکەوتم جلوبەرگ و ڕوخسارە لە جلوبەرگ و کارە بەر ڕوخسار و جلوبەرگە لە ڕوخسار و جلوبەرگا وا سەکەی نیەمە گەشتینەتە ئاسیێ وڵاتێکی وەکو بەریتانیا کە هیچ لە سەدەی یەک شاکەس نەیتوانیە داگیریکە، نەکوی ساکێن ئێمە لە سەدەی دوای نومانە. ئێمە تەقلیدی وڵاتانی دنیاکەین و بەداخەوە بەداخەوە ئێمە میلەتێکین ڕۆژ لە ڕۆژ بێ هەموو قەیرانەکان خۆمان دروستمان کردێ.
خمان ناتوانین گۆڕانکاری لە وڵاتە بۆچی قەناعەتمان بەم شکلە ژیانەی خۆمان نییە بۆ هەمیشە بیر لە تەقلیدکردنەوە ئەکەین ئەخر ئەزانی چۆن ئەو تەقلیدکردنەوە ئایدیا کردێ ساکێنە کۆمەلگای کوردی کۆمەلگایەکی خەلەق بێ کۆمەلگایەکێ لە هەموو شتێکا ئێژێ هەموو شتێکە زانم و بەداخەوە هیچیش نازانم شتێکە لە دواوین لە دواوین بەڵێ لە دواوین مامۆستا ئەگەر ئێمە بێت و ڕۆژێ لە ڕۆژان لەسەر ئەو ڕێژکەی خۆمان لەسەر ئەو کەمتوورەی کە هەمانە هەنگاومان بۆ بنایە بەڕاستی ساکێنە ڕێژیانمان لە ئەوروپا و لە وڵاتانی تر باشتر بە ئەو کولتورە کوردەوارەی کە هەیە پێت وایە ئەیتوانی ئێستا لە زۆر شتەوە بەرەو پێشمان بۆ ئەگەر لەسەر ڕێچکەی خۆی بڵێ بڵێ ئەگەر بێت و ئێمە هەنگاوێکی باشمان بنایە ئەو ڕێچکەمان بگردایە بەڕاستی قۆڕەخکاری و دیکتاتۆری لەم وڵاتە نەبوایە بەڕاستی ئیسە ئێمە هەنگاوی باشترماناوە بەداخەوە لەم وڵاتە هەرکەس دەنگەکە من خۆم کەسێکم چالاکوانێکی دیارم کێشەیەکی بچووکم بوو لەم وڵاتە ئەو تیرۆریست گیریا بەداخەوە ئێمە ئەم ژیانە کە هەمانە کە تۆ باسیەکەیت و بابەتەکە و دەستخۆشی دیەکەم کە باسیەکەی بەڕاستی ئێمە قەناعەتمان پێی نەما قەناعەتەکەی شیە و دەمەلاسکیەکەی کەینەوە بەڕاست بەداخەوە چتی خراپە تێرین کۆمەڵێت شتێ لە ئەوان سەیری ناکەن ئێمە تازە لێرانە دەستمان پێکردێ بۆچی ئێستا خەڵق قەناعەتی نەماوە وڵاهی بڵێم چی ئێستا خەڵق قەناعەتی مەسەلە ژیان قورز بووە لەسەر خەڵک قورز بووە ژیان هەموو شتێک بووە بە مادە جاران ژیان وا قورز نەبوو جاران مادەی هەموو شتێک نەبوو مادە هەموو شتێک نەبوو ئێستا مادە بووە هەموو شتێک من وای بینم هۆکار چییە بۆ ژیانەکە بۆ هەنگاوە خراپە ئێستا ئاوای لێهاتووە هەمووی کۆبتەوە لە مادا کەسێک کە ئەگەر سەیری کەسایەتی بگەڕێن کەسایەتێکی زۆر گونجاوی نوێ بەس لە بەروی مادە هەیە خەڵک زیاتر ڕێزی هۆکارەکە خۆی مادەکەی مادەکە وای کردووە لە ئەم زروفە خەڵکو ئاوای لێبێ ئینا جاران کەی وا بوو مەجاران هیچ ئاوانە بووە خەڵکۆنە تەماوتمۆحی نەبووە لە ژیانە لەگەڵ ئەوەی شاکابینی خەڵکی جاران وەکو ئەوترێ و باسەکرێ زۆر دڵیان بە ژیانیش خۆش بووە بەس ئێستا ئەو خەڵکە ئامەوەرگری بەبرەوەت بە جانان شتی باشتری و شاکتری هەیە بەس دڵی بە ژیانەکە خۆش نییە چونکە قەناعەتەکەی لەگەڵان قەناعەتەکە نەماوە قەناعەتەکە وای کردووە لە وای کردووە لەم خەڵکەکەوای تر ژیانی زۆر لا قورس بووە ئەوەی کە بینیتان ڕاوسەرنجی هاوڵاتیان بوو لەسەر نەبوونی قەناعەت لە ژیانی ڕۆژانەی ئێستامان وەکو باسیانەکرد هەندێک هۆکار هەیە کە ئێستا خەڵک قەناعەتی نەماوە یەکێک لەوانە نەبوونی ئیمانێکی بەهێز و دامەزراوە یەکێکی تر لەو شتانە ئەوەیە خەڵک ئێستا سەری سەروی خۆیەکات هەمیشە هەوڵ بۆ شتی بەرزتر دا کە پێی ناگا خەفەتی پێی خۆوی تر ژیانی لە ئاڵۆز دەبێت ئەمە دوو هۆکارن کە وای کردووە خەڵک قەناعەتی نەبێت یەکێک لەو بابەتانەی تریشکە باسمان کرد زۆربوونی ڕێژەی جیابوونەوەیە کە یەکێک لە هۆکارەکان قەناعەت نەبوونە بەو بەشەی کە هەیە زۆرجار لەلایەنی ژنەوە یاخود پیاوەوە قەناعەتیان نییە بەو بەشەی کەیانە بۆیە ئەگات ئەوەی کە کێشەکە گەورە بێت و ئەم دوو کەسە بەداخەوە کە ئێستا دەبینین لە دادگاکانە ڕێژی جیابوونەوە بەرز بێتەوە یەکی لە هۆکارەکان نەبوونی قەناعەتە بۆ جۆرە ژیانەی کە هەیانە ئاواتە خوازین کە خوای گەورەوەمان لێ بکات قەناعەتمان هەبێ بەو بەشەی کە هەمانەوە بەرەکەت و ڕۆزی خۆشی بژێنە بەسەر هەموو لایەکمانە پەیامی ئەم جارەمان پێشکەشکردن تا بەرنامەیەکی تر و تەوەرێکی تر بەخوای گەورەتان سپێرم خواتان لەگەڵ